بەڵێ ژینە بکاتەی تۆش باش ئەوەی هەیە تایبەت بە بەرهەمی گەنمەشامی ماوەی چەند ساڵێکە لە هەرمی کوردستاندا زیاتر پەرە بەم بەرهەمە دەدێنرێت یاخود دەچێنرێت لەم بەرهەمەدا، بەڵام ئەم ساڵ بەهۆی ڕێژەی بارانبارینەوە بە جۆرێک یعنی بە بەراورد بە پارساڵ نزیکەی 500 ملیم زیاتر باران باریوە. ئەم بەرهەمە تا ئێستا نەتوانرا وەکو پێویست لە ڕێی دەرڕاستە و ئامێرە کشتوکاڵەکانەوە لێ بکرێتەوە. ئێرە گوندی ڕەشوانە سەربەناحەی داڕەشەکرانە ئەوەی کە دەبینێت لە پشتی منەوە بەرهەمی گەنمەشامیە، بەڵام نەتوانراوە تا ئێستا وەکو پێویست لێ بکرێتەوە. ئەمەش زەرەر و زیانی لەم بەرهەمەداوە، یعنی جوتیاران بیر لەوە دەکەنەوە لەگەر دۆخەکە بەم شێوەیە بڕوا ئێمە ساڵێکی تر بەرهەمێکی تر دەچێنین، بچکە بە پێی خۆیان بێت تۆوی ئەم بەرهەمە گرانە لە بازارەکاندا. من زانیاری زیاتر لە یەکێک لە جوتیارەکان وەردەگرم، ئەگەر بەڕێستان بێنە ئێرە بۆمباسکەی بۆچی تا ئێستا ئێوە بەرهەمەکەتان بەتەواوەتی لێ نەکردۆتەوە؟ پێشەچی بەخێرانتانەکەم، ئێمە بەخۆی لە یەکی حەوتەوە گەنمەشامیەمان ساندووە، دەبی یەکی دا بمان دووری باوە، بەس لەبەر بارانبارین نەمانتوانی بیدوورینەوە. تا ئێستا عانیش زەرەری زۆری لە بەرهەمەکەمان داوە، ئێستا لە ناوی شین بوویتەوە ڕزی بووە، زەرەری پێداوین. ئێوە چەند دۆلم زەویتان کردووە؟ بەرهەمەکەی چەندە؟ ئایا زەرەر دەکەن؟ بەخۆی ئێمە 30 دۆلمان کردووە، تقریبان 9 ملیۆن مان لێ مەسرف کردووە. ئێستا لەبەر بارانبارین ئیلادەی خواشەوە ئێستا و زەرەرەی بە ئێمە داوە و وەڵا ئێستا ئەوەی هەمووی ڕزی کردووە، ئەوە شین بوویتەوە لە ناوەخۆی. ئێستا نزیکەی دوو مانگە بە سەرکاتی درونەیدا تێپەڕیوە. ئێوە ئێستا گەر بەرهەمەکەتان لێ بکەنەوە چی لێ دەکەن؟ ئایا ئەمە زەرەر لە ئێوە دەدات؟ بەرێ زەرەری لێ داوە، بەس هەتا ئێستا باران مەجاری نەداوە، هیچ مەچینە و دەڕاسە و ئامێرەکانی پێ دوورینەوە پێی بەکاردێ پێمان بدوورینەوە. ئەم بەرهەمانە زیاتر بۆچی بەکار دێنین؟ ئەم گەرمەشامی ئێوە چاندوتانە لەم ناوچەیە بۆچی بەکاری دێنن زیاتر؟ بەخۆی بۆی ئالیشی ئاژەل بەکاردێتن، بۆ دەوازینەکان بەکاردێتن زیاتر، بەس هیوادارین حکومەت زیاتر پەرە بدە بە بەرهەمی ناوەخۆ، ئێمە بتوانین زیاتر ئەو بەرهەمانە لە دەرەوە دێن. ئێمە ئێستا هاوسارچاندیت مان و چەند سارەوە 300 سارە بەخۆی چیندرێ، ئەگەر حکومەت بەردەوام بی پارپشتیمان بکا ئێمە پێویستیمان بە بەرهەمی دەرەوە نابیتن. ئێستا بەرهەمەکەتان هی ئەوە ماوە لێی بکرێتەوە تووشی زەرەر بوون چۆن چۆنی ئەگەر لێی بکەنەوە بۆچی بەکاری دەهێنن؟ بەخۆی هەروچی پێم وتی بۆ دەواجین و بۆ حیوان بەکاردێ ئەوە، بەس ئێستا زەرەری زۆر پێداوین، دوو مانگ بە سەرکاتی خۆیدا تێپەڕیوە. بەخۆی ئێستا 9 ملیۆن مان لێ داوە، ئێستا هیچ دیار نییە، هیچ داخوا چمان دێتۆ دەستی، هەتا ئێستا تەلەکتەر و تشتیش پێی ناکری ئیش بکە لە ناو ئێرانە. برا گەورەی مەمنون. بەڵێ ئەژین، ئەوەی کە هەبوو یەکێک لەو جوتیارانە بوو باسی ئەوەی کرد بە تەنها هەرخۆی بۆ نمونە جوتیارێک 9 ملیۆن زەرەری کردووە بۆی کاوەی ئەم ساڵ ڕێژەیەکی زۆر بارانبارین لە سنوورەکانی هەرمی کوردستاندا باریوە و بەرهەمی گەنمەشامیش بەتایبەتی زەرەرێکی زۆری لێکەوتو. ئەوان دەڵێن ئەگەر بەرهەمەکە بەم شێوە بڕوا ساڵێکی تر یاخود ناتوانن بەم شێوە پەرە بە بەرهەمدانی ئەم بەرهەمە بدەن. من دیاری شێخە لە هەولێرەوە لەگەڵ مابووی. سوپاس بە زانیاریەکانت.